لەگەڵ قوڵبوونەوەی زیاتری قەیرانەکان جوتیارانە ناوچە جاجەکانی هەرێمی کوردستان ناچار بوونە کە بگەڕێنەوە گوندەکانی خۆیان. بەرپرسێکی سەرباوەزاتی کشتوکاڵی حکوومەتی هەرێمی کوردستانە دەڤەری گەرمیان باس لەوە دەکا کە لە سنووری گەرمیانیش جوتیاران هەندێکیان گەڕاونەتەوە بۆ گوندەکانی خۆیان، بەڵام نایشارێتەوە. ئەوان پاڵپشتی حکوومەتیان پێویستە. لە ئێستاداوی ئێمە هەستمان بیکردێ جوتیار بە ڕێژێکی باش گەڕاوەتەوە بۆ کشتوکاڵ، بەڵام جوتیاریش پاڵپشتی ئەوێ بۆ ئەوی بگەڕێتەوە بۆ کشتوکاڵ. ئێستا ئیشی حکوومەتی هەرێم ئەوەیە کە هەموو لە هەموو بوارەکان هەرچەندە قەیران هەبێ پارە کۆکاتەوە بۆ ئەوی بۆ باری کشتوکاڵ و وەزارتی کشتوکاڵ خەرجی بکات، چونکە جوتیار پاڵپشتی ئەوێ بۆ ئەوەی بەرووبوومەکەی بە بازاڕ بکات. تو لە کاتی پێویستیدا هاوکاری بکرێ و ئەو پاڵپشتیانەی کە ساڵان بۆی کراوە هەڵ بدرێ زیاتر بکرێنەوەکو هەر لێ ببڕێ. وەکو وەزارەتی کشتوکاڵوەکو بەڕێبەرایەتی گشتی کشتوکاڵی گەرمیان هەوڵمانداوە بۆ پاڵپشتیەکان بۆ جوتیار. لە ئێستادا بەم نزیکانە بنەتەوەی پەتاتا گاتە دەستی جوتیاران و بە پاڵپشتیەک 350,000 دەدرێ بە جوتیار. جوتیاران باسەوە دەکەن کە لە ماوەکانی ڕابردوودا خودی حکومت جوتیارانی ناچار کرد کە واز لە کاری کشتوکاڵی بێنن و خۆیان لە دام و دەزگاکانی حکومەتە دامەزرێنن. بۆ ئێستش هیچ ئومێدێکیان بە بەڵێنی بەرپرسان نییە. هەپارەی گەنمەگەانەدایە وەڵای بێعمەل زۆر بێعمەل نەما هەرچی ێژن هەر قسەیە. وەڵای خۆی سەرچاوەی ئیشەکان لەوە خۆی ئەبینێتەوە گەڕانەوەی گوندەکان، گەڕانەوەی گوندەکانیش لەوەیە گەشەدانی کشتوکاڵە. ئەگەر کشتوکاڵ کەشەی پێ نەدرێ و ئیشی بۆ نەکرێ خەڵکان بۆ ناگەڕن و بۆ نمونە ئەو خەڵکانی هانە لادیەکانە بەرەوبوومەکانیان بۆ تەمبلیان زەرەری تیاکەن قازانجی دێت ناکەن. ئەگەر بێت و کشتوکاڵ گەشەی پێ بکرێ و یارمەتی جوتیار بدرێ، وەکو ئیسا چۆن لە ئێرانە هاوکاریان ئەکرێ، ترسی نییەک جوتیار زەرەرمەند نابێ. ئەمانش ئەگەر هاوکاریە بکەن پشت کشتوکاڵ بۆسرێ بڕوات بێ، پێویستمان بەو شێوە بە نەوت نییە. لە ماوەکانی ڕابردوودا حکوومەتی هەرێمی کوردستان تۆمەتبار دەکرا بە شۆڵکردنی گوندەکان، ئەوەش پاشەوەی کە شوانکارە و جوتیارەکانی بەلێشاو دادەمەزراند و لە گوندەکان دووری دەخستنەوە. ئایا لە ئێستادا حکوومەتی هەرێمی کوردستان هەنگاوی جددی دەنێ بۆ هاوکاریکردنی جوتیاران و ئاوادانکردنەوەی گوندەکان؟ بڕیار محەممەد کەناری ڕێگا دەڤەری گەرمیان.